بۆ پێ وڵاتە جگە لە نەوت چەندین سەرچاوی ئابووری دیکەی وەکو کشتوکاڵ و گەشتوگوزار و پیشسازی هەیە. هاوکات ئەندامێکی پێشووی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنران هۆکاری شکستەکانی کابینەکانی پێشووی عێراق لە چارەسەرکردنی قەیرانە دارایەکان بۆ نەبوونی پلانی دارایی پێشوەخت دەگەڕێنێتەوە. عێراقی نوێ لەگەڵ دامەزراندنی بناغەکەیدا کۆمەڵێک گرفت و قەیران و کێشە بەرەوچی گرت. کابینەکانی پێشوو سەرکەوتوو نەبوون لە چارەسەرکردنی کێشە ئەمنی و دارایەکان. هەرچەندە پێکهاتەکانی عێراق بە چاوی ئومێدەوە لە حکومەتەکەی عەبادییان دەڕوانی و چاوەڕوان بوون عێراق لەو قەیرانانەی بەرەوچی گرتووە دەرباز بکات، بەڵام بۆهۆی سەرهەڵدانی داعشەوە کابینەکەی عەبادی ڕووبەڕووی کێشەی گەورەتر بووە و داوازینی نرخی نەوتی ژهێندەی تر کێشەکانی قوڵتر کردەوە. ئەندامێکی ئەنجومەنی نوێرانیش بە پێویستی دەزانێت بۆ تێپەڕاندنی ئەو قەیرانە حکومەت تەنها پشت بە داهاتی نەوت نەبەستێت و سود لە سەرچاوە سروشتیەکانی دیکە وەربگرێت. عێراق لێئێستادا ئیحتیمات کاتە سەر کۆمەڵی سەرچاوەی دیکە بۆ بەهێزکردنی وەزعە ئابوریەکەی کەوا ئێستا تێیدایە و لە هەمان کاتشا جەخت لەسەر ئینتاجی نەوت بکرێت کە ئینتاجمان زیاد بێت بۆ ئەم مەرحەلانەی داهاتوومان و هەروەها بحكمي و عراق اندامه لأوبك شهر بكرت سر أوبك بو اوي سعري نود برز كرتوا اجينا لوزعكي آبوري خراب داين لتواناي حكمتكي مريض حيدر عبادينيا موچي كارمنداني لكاتي خويا بدا و هروها تقشف بكا لهندك مساريف كا مرأي من بيوزنيا حكمت وزارتكان بيكن بو ام مرحلي استمانده. ئەندامێکی خولی پێشووی ئەنجومەنی نوێنرانیش سەرچاوەی قەیرانە دارایەکان بۆ خراپی دۆخی ئەمنی دەگەڕێنێتەوە بۆ هۆی خەرجە سەربازیەکان بارگرانیەکی زۆری خستۆتە سەر حکومەت و ئەنجومەنی وەزیرانیش پلانی دارایی پێشوەختەی نەبووە. سەرچاو ئێستا عێراق خۆی لە کۆمەڵی کێشەی سیاسی هەیە دوورە خۆی دوورەوەکە سیاسەتی پەیڕەوکا کە ئاشتەوایی و برایەتی ناو عێراق بپارێزێ و ئەو ئیمکانێتە و دارایی کە هەیەتی هەمووی بۆ چەک و جوبەخانە و پۆلیس و سوپا بەکار نەهێنێ لە عملیەی شۆک و داعشا دەیان ملیارد دۆلاری ببێ بە سفر. ئەمە خاڵی یەکەم و ئەبێ وەرتەرخانێ لە سیاسەتی عێراقا دروست بێ بۆ ئەوەی کە بتوانێ ئیقتیسادی خۆی جارێکی تر بەگەر بخاتەوە. هەدوایەوە عێراق پێویستی بە زیاد لە خوتەیەکی خەمسی هەیە. بە خوتەی خەمسی ممکن نیە عراق بتوانێ خۆی وەها لێ بکات کە ئیعتیمادی خۆی لەسەر نەوت نەمینێ. عراق ئێستا سەتا نەوت و سێی بەسەرەوە ئیعتیماداتی لەسەر دەرهێنانی نەوت و فرۆشتنی نەوتە، بەڵام نەوت لە جیهانە و نرخی دابەزیوە و جارێکی ترش ئەو سەرکەوتنە سەر ناکەوێتەوە بۆ پێویستی بازاڕەکانی جیهان لەبەرەوەی بەرهمهێنان زۆرە. عراق ئیتر ناتوانێ ئەو نسبەتی کە خۆی ئەوێ بیفرۆشێت. ساڵی 2014 بەهاتنەناوەوەی تروریستانی داعش و کۆنتڕۆلکردنی چەند پارێزگایەکی عێراق کۆتایی هاتوو قەیرانی ئەمنی وڵاتی گرتەوە. لەگەڵ هاتنی ساڵی 2015 هاوڵاتیان ئومێدیان لەسەر پەسەندکردنی بودجە هەڵسنی بوو تا کێشەکان چارەسەر بکات. لە ئێستاشدا سەر ڕای پەسەندکردنی بودجە کێشە دارایەکان هەرماون و عێراق لە قەیرانێکی گەورەدایە. شارەزایانیش بە پێویستی دەزانن عێراق جگە لە داهاتی نەوت سەرچاوە سروشتیەکانی دیکەش وەگەڕ بخات. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. دەرباز کە سەرۆک ڕەسوڵ وەزیری ئاوەدانکردن و نیشتەجێکردنی هەرێمی کوردستان پێشوازی کرد لە چاپە فیزیکینی کۆنسوڵی گشتی ئەنگارێ لە هەرێم.